باس لەوە دەکەین کە ڕووداوەکانی هاتوچۆ ساڵانە دەزانین کە قوربانیەکی زۆری لێکەوێتەوە لەگەڵ ئەوەشدا لەم دوایانەدا ڕێژەی گیان لەدەستدان بە ڕووداوەکانی هاتوچۆ لە هەرێم زیادیان کردووە. سەبارەت بە هۆکاری زیادبوونی ڕووداوەکانی هاتوچۆ هەروەها میکانیزمەکانی چارەسەرکردنی ئەم گرفتە ڕاستەوخۆ لە ڕانیەوە نەقیب عەلی عەبدوڵا وتەبێژی بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕینمان لەگەڵە کاک کاک نەقیب عەلی سڵاوت لێبێت و بەیانیت باش بێت. دەزانین و دەبیستین و دەبینین کە ڕۆژانە ڕووداوەکانی هاتوچۆ یاخود با بڵێین ڕووداوی دڵتەزێنی هاتوچۆ ڕوودەدەن بە تەواوەتی لە هەرێمی کوردستان و ئامارەکانیش لە زیادبووندان ئەمە بۆ ئیدارەی ڕاپەڕینیش بۆ سنووری ڕاپەڕینیش بە هەمان شێوەیە. هۆکارەکانی ئەم ڕووداوانە چین؟ هەروەها توانین بڵێین هۆکارەکان ڕێگەوبانەکانن، خراپی ڕێگەوبانەکانن یاخود گرفت لە ناهۆشیاری هاوڵاتیان و شۆفێرانەوە هەیە؟ سڵاوتان لەبێ باینتان باش بە ناوی خی گەورە میهرەبان دیارە ڕووداوەکانی هاتوچۆ لە سنووری بەڕێوبەرایەتی هاتوچۆ ڕاپەڕین بەڵێ ڕووداوەکانی هاتوچۆ لە سنووری بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین بەداخەوە ئەگە باز لەم چەند ڕۆژانی ڕابردوو بکەین کۆمەڵێک ڕووداوی هاتوچۆی قورس ڕوویاندا کۆمەڵێک بریندار و هەروەها گیان لەدەستدان و کۆمەڵێک زیانی لێکەوتەوە ئەگەر بپرسین هۆکاری ڕووداوەکانی هاتوچۆ بە شێوەیەکی گشتی چی ئێمە دەکرێت بڵێین کۆمەڵێک هۆکارن یەکێک لەوانە پابەندنەبوونی شوفێران بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ هەروەها خراپی ڕێگاوبانەکان و هەروەها مەرجی توندوتۆڵی ئەمانە کۆمەڵێک هۆکارن یاخود کەشوهەوا یاخود کوالێتی ئۆتۆمبیلەکان ئەمانە کۆمەڵێک هۆکارن بۆ بوونی ڕووداوەکانی هاتوچۆ وە سنووری بەڕێوەبەرایەتی ئێمەش لێی بێبەش نییە لە ڕووداوەکانی هاتوچۆ چونکە بەردەوام ئۆتۆمبیل لە جوڵەدایە و بەداخەوە شەقامەکانی سنووری ئێمەش دەکرێ بڵێین بە شێوەیەکی گشتی شەقامەکانی دەرەوەی شار خراپن. باشە ئەو ڕووداوانەی کە لە سنووری ئیداری ڕاپەڕین ڕوودەدەن تا چەند مەترسیدارن تا چەند قوربانیان لێدەکەوێتەوە؟ بەڵێ بە دڵنیایەوە هەموو ڕووداوێک مەترسیدارە چونکە ببێتە هۆی برینداربوونی تەنیا کەسێک بریندارێکی زۆر سادەش ئەوە بە دڵنیایەوە کارەسات و مەترسیدارە بەڵام بەداخەوە کۆمەڵک وەک عەرزم کردی کۆمەڵک ڕوودا ڕوویاندا زۆر قورس بوون بۆ نمونە ڕووداومان هەبووە دە کەس بریندار بوون دە سەرنشین بە شوفێر و برینداورن بەڕاستی ئەمە ئەمە قورسە یاخود ڕووداومان هەبووە دوو کەس گیانی دەستداوە سێ کەس بریندار بوو هەر لە مانگی هەشدا ئەگەر ئیشارت بە بەس بە مانگی هەشت بدەم تەنیا لە مانگی هەشدا کۆمەڵێک ڕووداوی قورس ڕوویان دەکە بڵێن هەشت ڕووە ڕوویان داوە 27 کەس بریندار بوون واروەها سێ کەس گیانیان لە دەستداوە ئەمە ئەم ڕووداوانە بەڕاستی یعنی تەنیا لە مانگی هەشدا بۆ سنووری بەڕێوەبەرایەتی ئێمە کە زۆریش فراوان نییە لە چاو سنووری سلێمانی یاخود بڵێین هەولێر یاخود بڵێین دهۆک قورسە و زۆرە. باشە کاک عەلی ئەو ڕووداوانە یاخود ئەو ڕووداوە قورسانەی کە لێستادا باست کرد زیاتر لە ناو سنوور ڕوویداوە یاخود لە دەرەوەی شار ڕوویداوە؟ بەڵێ دیارە ڕووداوەکان بەشێک لە ناو شار و بەشێکشیان لە دەرەوەی شار بەڵام بە دڵنیایی ڕووداوەکانی دەرەوەی شار لە هەموو شوێنێک ڕووداوەکانی دەرەوەی شار قورسترن زیانی گیانی و زیانی مادیان زیاترە لەبەرەوەی ئۆتۆمبیلەکان لە دەرەوەی شار خێران خێرایەکەیان بەرزە ڕووداوە هەست ڕووداوێکی هاتوچۆش لە خێرایی بەرزدا ڕووبدا بە دڵنیایەوە زیانی زیاتر دەبێت لەوەی کە بە خێرایەکی نزم ڕوودا. ڕووداوەکانی ناو شار زۆرترن لە بەرامبەر ڕووداوەکانی دەرەوەی شار، بەڵام زیانی گیانیان کەمترە، لەبەرئەوەی هەرچەند شار جەنجاڵە و قەرەباڵغە ڕووداو زیاترە، بەڵام ئۆتۆمبیلەکان خێراییان نزمە، دەکرێت بڵێین دەکرێت بڵێین ئا ئەو هۆکارە بە بەراورد لەبەرئەوەی ڕووداوەکانی دەرەوەی شار قورسترن زیانیان زیاترە لەبەرئەوەی ئۆتۆمبیلەکان خێراترن. بەڵێ بەڵێ ناو شار مەترسیان کەمترە و دەرەوەی شار مەترسیان زیاترە زیانیان زیاترە. بەڵێ کاک عەلی چ پێویستە چ میکانیزمێک بگیرێتە بەر بۆ کەمکردنەوەی ئەو ڕووداوانە، ئەو گرفتانە چۆن چارەسەر بکرێن، هەروەها ئێوە تا چەند توانیوتانە وەکو بەڕێوەبەرایەتییەکەتان هۆشیاری لەناو هاوڵاتیان و لەناو تاکدا بڵاو بکەنەوە بۆ ئەوەی کە ئاگادارتر بن هەر لە هەم لە شۆفێریکردن و هەمیش لە ڕێگە ڕۆیشتن و پیادەڕەویدا؟ بەڵێ. پرسیارەکەت سێ تەوەرەیە، یەکەمیان چۆن بەر لە ڕووداوەکان بگرین؟ بەر لە ڕووداوەکان دەگیرێ بە دەرەجە یەک یانی شوفێران هۆشیار بنەوە، هۆشیار بنەوە، پابەند بن بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ، واروها شەقامەکان باش کەین، شەقامەکانمان بەشێکی زۆری یەکسایی دوو ئاڕاستەن یاخود هێڵکاری نەکراون یاخود هێما و تابلۆی هاتوچۆی کەمتر لەسەر شەقامەکان دەبیندرێ، ئەمانە کۆمەڵێک هۆکارن. واروا وشیارکردنەوەی شوفێران ئێمە چیمان کردووە؟ ئێمە وەک بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین بەشی ڕاگەیاندن هۆشیاری هەستاوین کۆمەڵێک دەورەمان کردوتەوە تەڵەبەی لە ڕەوزە لە ناوەندی لە بنەڕەتی بانگمان کردن بۆ بەڕێوەبەرایەتیەکەمان لە شوێن تایبەتیمان بۆ دروستکردن بۆی هۆشیاریان کەینەوە واروەها بەردەوام چەند تیمێکمان هەبووە لە سنووری پشدەر، لە سنووری ڕاپەڕین، لە سەرجەم بنکەکانمان چەند تیمێکی هۆشیاریمان هەبووە، بەردەوام سەردانی مەکتەبەکانی کردووە. ئەو تەڵەبانەی کە هەرزەکارن، سەرەتای شوفێری یاخود سەرەتای ئەوان ئەوەیە کە دەست بە شوفێری بکەن، هێستا مۆڵەت شوفێریان دەرنێناوە، یان ئەوانەی کە لەمەو دوا مۆڵەت شوفێر دەدرێن. ئێمە سەرجەم یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ ئەوانەی کە پێویستن ئێستا هەموومان فێر کردوون، و ئاگادارمان کردوونەوە، مەترسییەکانمان پێ گوتوون. لە ساڵی 2021 ئەو کاتێک کە مەکتەب هەبوو، ئێمە وەک بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین 60 هەزار تەڵەبە سەردانمان کردوون و بانگمان کردن بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین وانەی هۆشیاری هاتوچۆ فێری یاسا و ڕێنماکانی هاتوچۆ بۆ نمونە لە ڕەوزەکان لە سەرەتایی چیمان فێرکردوون چۆن شێوازی پەڕینەوە لەسەر شەقامەکان چۆن بپەڕنەوە و کەمترین مەترسی دروست ببێت بۆ ناوەندی بۆ بنەڕەتی ئەوانە دەرسی تایبەتیمان پێگوتون و ئەو ئەو ماتۆڕسکیلانەی کە کاری delivery دەکەن بانگمان کردوون بۆ بەڕێوەبەرایەتی سیمینارمان بۆ کردوون دەرسمان پێگوتون مەترسیەکانمان پێگوتون مەترسیەکانی شوفێریکردنی ماتۆڕسکیلمان پێگوتون کەرەسەکانی خۆپارێزیمان پێ بەکارهێناون بەداخەوە ڕووداوی ماتۆڕسکیل لە هەموو شوێنێک زۆرە و هەر کاتێک ڕووداوی ماتۆڕسکیل هەبێ ئەوە بە دڵنیایی زیانی زۆریشی دەبێت. باشە کاک عەلی خۆشت لە پێشتردا باست لەوە کرد کە ڕووداوەکانی دەرەوەی شار زۆر مەترسیدارترن و هەندێک گرفت لە ڕێگەوبانەکاندا هەیە و لەگەڵ ئەوەشدا شۆفێران گلەیەکی زۆریان لە ڕێگاکانی دەرەوەی شار هەیە ئێوە چیتان کردووە بۆ چارەسەرکردنی ئەو گرفتە و هەروەها لەگەڵ شارەوانی چۆن هەماهەنگیتان کردووە بۆ چاککردنی ئەو گرفتانەی کە لە ڕێگەوبانەکانی دەرەوەی شاردا هەیە؟ بڵێ ئەوەی کە لەسەر ئێمەیە تەنیا داواکردن و پێشنیارکردن و بەدوارچوونە بۆ داواکاریەکانمان دەنا دروستکردنی شەقام و چاکردنی شەقام ئەوانە ئیشی هاتوچۆ نییە تەنیا ئێمە داوا دەکەین تەکلیف دەکەین و و جەخت دەکەینەوە کە ڕێگەوبانەکان خراپن مەترسیەکانیان پیشان دەدەین ئەو شوێنانی کە ببورە کە چەند ڕووداوێک تێدا ڕووبدا ببورە ئێمە وەک بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین تیمێکمان هەیە سەردانی شوێنەکە دەکەین هۆکاری ڕوودانی ڕووداوەکە ڕوون دەکەینەوە ئەگەر شەقامە لانی پەیوەندیدار ئاگادار دەکەینەوە هۆکار ئەو ڕووداوانە چەند ڕووداوێک لەو شوێنە ڕووی داوە ئەوە هۆکارەکەی شەقامە یاخود هۆکارەکەی شوفێرە هەمدیس لە ڕێی پێجی بەڕێوەبەرایەتیەوە یاخود لە ڕێی سەردانیکردنی ئەو شوێنانە ئێمە وەک هاتوچۆ وەک بەشی ڕاگەیاندن پێیان دەڵێین کە ڕوودانی ڕووداوەکانی هاتوچۆ لە شوێنە ئەو هۆکارەکەیەتی بۆ ئەوەی ئەوانیش لایەنی پەیوەندیدار بەدواداچوونی بۆ بکەن بەڵام بەداخەوە حکومەت کۆمەڵک تووشی کۆمەڵک قەیران بۆ ئەمە ڕێگاوبانەکانی بەڕاستی یاخود چاکردنی یاخود نۆژەنکردنەوەی دروستکردنی ڕێگاوبانەکانی بە شێوەیەکی گشتی پەکخستووە هیوادارین شەقامەکان شەقامەکانی دەرەوەی شار بەڕاستی مۆدیلی ئەوەی نەماوە یعنی ئەوە بەسەر چوو لە دەرەوەی شەقام یانی شەقام یەک side ی دوو ئاڕاستە بێت بە دڵنیایەوە یەک side ی دوو ئاڕاستە ئەمە زیانەکان نی تەنیا لە مانگی هەشدا و پێم گوتی 27 کەس لە سنووری ئێمە بریندار بووە ئەمەش دەکرێت بڵێن بەشێکی وەک عەرزم کردی لە پێشان بەشێکی شەقامە ئەو بەشێکیشی شوفێرانن چونکە بۆ نمونە لە دوای کە لە دوای کە لێکۆڵینەوەمان کردو هۆکارەکەی چیە ڕەنگە هەندێک لە هۆکارەکان تێپەڕاندنی هەڵە بێت تێپەڕاندنی هەڵە ڕاستە بەشێکی ئەگەر شەقامەکە دووساید بێ ئەم تێپەڕانی هەڵە ڕەنگە ڕوونەدا یاخود شوفێر وریا نەبووە ئەمانە کۆمەڵە کۆکارن بەڕاستی جێگای ئەسەف ئەم ڕووداوانە ڕوودەدەن. باشە کاک عەلی با بین باسی کاروباری بەڕێوەبەرایەتیەکان بکەن لەگەڵ ئەودا کە ئێوە بەڕێوەبەرایەتیەکی تەواون بەڵام زۆرێک لە مامەڵەکانی هاوڵاتیان بۆ تەواوکردنی مامەڵەکانیان هاوڵاتیان سەردانی بەڕێوەبەرایەتیەکانی هەولێر و سلێمانی ئەکەن ئێوە تا چەند هەوڵتان داوە کە ئەم گرفتە چارەسەر بکرێت و هەروەها ئەو مامەڵانی کە دەیانەوێت بتوانن هاوڵاتیان لە بەڕێوەبەرایەتیەکانی خۆتان مامەڵەکانیان بکەن؟ لە بەڕێوەبەرایەتی ئێمە سەرجەم مامەڵەکان دەکرێ، بۆ نموونە ئەوی کە تابلۆی سلێمانی بێ، محافەزەی سلێمانی، بەناوکردن، نوێکردنەوە لە ئۆتۆمبێل، هەموو مامەڵەکانی دەکرێت جگە لە پێدانی تابلۆ. ئەگەر ئێستا بڵێین تابلۆی ئۆتۆمبێل گۆڕاوە بۆ تابلۆ باریکەی ئێستا، هەر کەسێک ئۆتۆمبێلەکەی ڕەقەم سلێمانی بێ لە سنووری بەڕێوەبەرایەتیمان سەرجەم مامەڵەکانی بەناوکردن و نوێکردنەوەی بەناوکردن نوێکردنەوەی بۆ دەکەین ئەگەر پێویستی کە بە تابلۆ ئەوە دەستە سلێمانی لە بۆ ڕقم هەولێریش بەداخەوە هیچ ناکرێت لە ئێستادا پێشووتر هەزۆ بەڕادی ئێرە بۆ هەولێر ئیشی پێ دەکرا یاخود بۆ دهۆک بەڵام لە ئێستادا هێزە و بەڕادی ئێرەش مەرجی توندوتۆڵی ئێرەش لە هەولێر و دهۆک ئیشی پێ ناکرێت کەواتە هۆکار بۆ چییە مامەڵەی کاک هەولێر عەلی و بۆچی مامەڵەی لێرە دهۆک بۆچی لێ لەوێ سنووری کاری پێ بەڕێوەبەرایەتیمانەوە ناکرێت؟ هیچ ناکرێت بۆ ئەوێ هیچ کار ئاسانیەکمان هۆکار چیە و چیتان کردوە بۆ چارەسەرکردنی ئەو وەڵاهی گرفتە؟ ئێمە داواشمان کردووە جەختمان کردوتەوە کە ئێمە داوامان کردووە ئەوی کە لەسەر ئێمەیە داوامان کردو داوامان لە گشتی کردووە داوامان لە بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆ کردووە پێشنیارمان بۆ کردووە ئاگادارمان کردوونەوە کە مەرجی پشکنینی ئێرە مەرجی توندوتۆڵی ئێرە لە هەولێر و لە دهۆک ئیشی پێ ناکرێت داوامان کردو بۆ کار ئاسانی هاوڵاتیان بۆی لەسەر لەسەر ئێمە پێویستە ڕوونکردنەوە بدەین لەسەر ئێمە پێویستە داوا بکەین ئاگاداریان کەین ئەوشمان کردووە هیوادارین بەڵێنیشیان داوە ئینشاءاللە لە ماوەی ئایندەدا ئەوەش چارەسەر دەکرێت، بەڵێنیشیان داوە کە چارەسەری بکەن. باشە زۆر سوپاس بۆ نەقیب عەلی عەبدوڵا وتەبێژی بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین، سوپاس بۆی کە لەگەڵمان بەشدار بوویت، ماندوو نەبیت.